بەناوی خۆی بەخشندەی میهرەبان سڵاو لە بینەرانی کەناڵی ئاسمانی پەیام خۆشحاڵم لە بەرنمەیەکی تری گفتوگۆ بە ئێوەی ڕێز و خۆشەویست گەشتمەوە. ئەمڕۆ بەتەنیشت دوو ئەبوو بەکرەوە، دوو مێزەری سپی، دوو چرا، دوو زانای ماندووی نێو ڕابوونی ئیسلامی لە کوردستان قسە و باس لەسەر گۆشەیەکی تری هیجرەتی پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم دەکەین لە مەکەوە بۆ مەدینە. هەوڵ دەدەین قسە لەسەر گۆشەیەکی گرنگ بکەین کە تێکەڵە یاخود بەشێکە لە شارستانیەتی ئیسلامی. بنیادی ئەو شارستانیە کۆمەڵی ڕەهەندی گرنگی تێدایە، یەکێ لەوانە ڕەهەندی ئابووری و داراییە. پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم کاتێک هیجرەتی کرد بۆ یەسریب، کاروباری کۆمەلگا و ژیانی بەڕێوەبردنی ڕێک خست لەسەر هەردوو ئاستی سیستەمی سیاسی یاخود سیستەمی کارگێری و بەڕێوەبردن لەگەڵ سیستەمە کۆمەڵایەتیەکە. ئێمە ئەمڕۆ هەوڵ دەدەین بە میوانداری هەردوو بەڕێز مامەسا ئەبوو بەکری سدیقی توێژەر لە بانگەواز و ڕۆشنبیری ئیسلامی، مامەسا ئەبوو بەکری پێنجێنی ڕاوێشکاری شەرعی و دارایی بەخێر بێن بۆ بەرنامەی گفتوگۆ. مامەسا ئەبوو بەکری، ئەگەر ئێمە لەوانەیە لە زۆر بەشیتری پێشووی بەرنامەکانمانەکە ئەم مانگە مانگی یاخود بیرەوەری هیجرەتی پێغەمبەری خۆی سەلی الله عەلەیهی وەسەلەم لە مەکەوە بۆ یەسریب لەسەر زۆر گۆشە و باس و بابەت و ڕەهەندی جیاواز قسەمان کردووە کە پێغەمبەر سەلی الله عەلەیهی وەسەلەم کاتێک کەچوو لەم ڕووداوە مێژووە کۆمەڵی لێکەوتە و دەرهاویشتەی خۆی هەبوو. باس و بابەتێکی گرنگی تر کە باسەکرێ بابەتی ڕێخستنی ژیانی ماڵ و دارایە یاخود لایەنی اقتصادیە. ئێمە ئەگەر ئەو لایەنە بە جانیبی یاخود بە تەنیشتی بەشەکانی ترەوە ئێستا باس بکەین لە واقعی ئێستای کۆمەلگایەکی گۆڕاودا چۆن قسە لەسەر ئەم باسە دەکەین کە لە مێژوویەکی ڕابردوی 1443 ساڵ بەر لە ئەمڕۆدا ڕوویاوە. بسم الله الرحمن الرحیم، الحمد لله، صلى الله على محمد وآله وصحبه أمتي أجمعين. زۆر سپاسان دەکەین بۆ ئەم دەرفەتە بە پشتیوانی خۆی پەردگار ئەوەی کەوا پێویست بێ ئێمەش لەسەر شانمان ئینشەڵا ڕووی نیکەینەوە باسی بکەین. دیارە مەسەلەی ئەو قزەی ئابووری یانەخۆ بڵێن چارەسەرکردنی جێروگرفتی ئابووری لە سەردەمی پێغەمبەری خوادا سەلی الله عەلەیهی وەسەلەم کە هات بۆ شاری مەدینە کە هیجرەتی کرد، کە دیارە ئەو هیجرەت و کۆچکردنە پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم بە ناچاری بوو ئەجیناوەکو کە باسی دەکردی فەرموشاری مەکە خۆشەویستترین جێگایە بەلای منەوە ئەگەر دەریان نەکردمای دەرنەدەسم. دیارە تەمە وڵات و شاری خۆی بوو، ئەگەر ئەو بێ باوەڕانە کێشیان بۆ دروست نەکردایە دەرنەدەس. و پاشان کە هاتە شاری مەدینە پێغەمبەری ئیسلام سەلی الله عەلەیهی وەسەلەم کۆمەڵێک کێشە و بێشەی ڕووتێک یەکێ لەوانە قەزەی مەسالی ئابووری بوو، چونکە ئابووری قەزەی ئابووری و بازرگە بازار و بازرگانی و ئەوشتان بەدەست جوولەکەکانەوە بوو و بازارەچیان هە بەناوی شوێنەکە بەناوی بەنی قەینوقاعیان پێدەگوت لەوێ بازارەکان لەوێ بوو، منتیقەکە منتیقەی جوولەکە بوو. یانی بۆیە پێغەمبەری ئیسلام سەلی الله عەلەیهی وەسەلەم بیری کردەوە کە دەبێ بازار و بازرگانێکی سربەخۆیان هەبێ و بۆیە هات لە نزیک ئەو بازارە شوێنێکی دۆزیەوە شوێنەکەیان دیاری کرد، قوبەیەکان لێ دانا، بەڵام پاشی ماوەیەکی زۆر کەم کەعبی کوڕی ئەشەف هات قوبەکەی ڕووخاند و تێک و پێکی دا ئەو شوێنە. دوای پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم فەرمی قەیناکە هیچیان لەگەڵ ناڵێن هەل لەو شوێنەی کە بازاری مەدینەیە، کە ئێستا بازاری مەدینەیە، ئەلەوێ بازارێکیان دانا و تەرتیباتیان بۆ کرد و ئەو شوێنە کە ئێستا بازاری مەدینێ پێغەمبەری خوا سەلی الله عەلەیهی وەسەلەم دیاری کرد و فەرمی و هادا سوقکم، فەرمی ئەمە بازاری ئێوەیە و بازرگانی تێدا بکەن، کاروباری تێدا بکەن، بەڵام بە شەتی قۆڕەخکاری تێدا نەکرێ و هیچ کەسێک شوێنێک بۆ خۆی داگیر نەکا و کۆمەڵی مواسەفاتی تر کە هەبوو لەو بازارەدا هەبوو لە شوێنەکانی کە دانەبوو. ئەلبەتە کە ئەوە دەبێ بە شێوازێکی تر باسی بکەین ئینشاءەڵا. بەڵێ، هەر تەنها بازار نەبوو، خۆی کە کاتی وەکو خۆت فەرموو چووە یەسریب جوولەکەکان ڕاستە بازاڕیان بەدەست و بەڵام کاروباری بازرگانیش بوو. ئەوەی کە یعنی لە سەرەتاوە ئەوەی کە لە پێوتێ لە وەسیقەی مەدینە لە سەحیفە باسکرا، یعنی کە باس پاراستنی ئەمنیەت و ئاسایشی شاری مەدینە ئەکرێ، یەکێ لەوانە بۆ پاراستنی ئاسایشی تا ڕادەیەک بڵین
ئاساییشی ئابووریش و بۆی هەموو پێکاتەکان بتوان پێکەوە هەڵکەن و لەو تەمان بڵین دوسێ پەیمانی تدا بەسرە ئیکیان پەیمانی برایەتی پەیمان عەقدی مؤاخات دووهەم پەیمانی لەگەڵ جوولەکەکان زیاتر ئەوە هەم بۆ قەزی ئاسایشی بوو کە نە جوولەکە نە ئەمان زەرگیری نەبن والحاصل بە هیچ شێوازێک نەچنە سەر والحاصل قسە بەیەتری نەڵێن هیچ شتێک ڕوونەدایانی دووهەمیانە بۆ قەزی ئیقتیسادی بوو ئابووریەکەی چکە هەر لەو عەقدەدا هاتبوو کە وا نووسرابوو پیامبەر خوا سەرمای دانا بوو فەرمووی جوولەکەکان نەفەقە و ماڵ و سامانی خۆیان بۆ خۆیان بۆ موسڵمانەکانی نەفەقە و مەسروفات و بازرگانی ئیشوکاری خۆیان بۆ خۆیان یعنی بۆ یەک دیگیر نەبنیانی تەعارز و دژاتی دروست نەبێ ئەمە پێدەن عەقدی موادعا لەمابینی جوولەکەکان لەمابینی موسڵمانەکانە ئەمەش بەڕاستی سوودێکی گەورەی هەبوو وای کرد کە لیەکتری ئەمین بن هەم ئاسایش و هەم ژیانێکی خۆش لە شاری مەدینە بەرپا بوو بە هیچ شێوازێک دەرگیری و تەعارز و دژاتی و ئەو شتانە بۆی ڕوو نەداتەوە بەڵام زۆری پێنەست و جوولەکەکان پەیمانەکەیان شکاند ئەوە دوایی دینەوە سەر ئەو باسانەی تر بەڵێ ئەمە وەسابوو بەکر خۆتان نەزانن بنیادی شارستانیەت لەسەر کۆمەڵێ پایە و کۆڵەکەی گرنگ وەستاوە یەکێ لەوانە مەسلەی ئابووری و دارایە ئیقتسادە ئەکری ئێمەگە قسە لەسەر شارستانیەتی ئیسلامی بکەین هەچەند ئێستا قسە هەیە من لە بەردامەکانی تری شاباسمان کردووە شارستانیەت ئەلە شارستانی ئینسانیە مرۆییە کەمتر ئەم تەسمیە هەیە بەڵام لە بەرامبەر ئەو ڕەتفیعل و پەرچەکردارانی بڵێن کە هەبووە شارستانەکان یاخود پەیوەندی بە شوێنە جوگرافیەکان و ئەم تەسمیەیە کراوە ئەگەر ئێمە قسە لەسەر شارستانەتی ئیسلامیش بکەین لەوەی کە پێغەمبەر درودی خوای لێبێت لە ناو مەدینە بنیادی کۆمەلگایە چینا یعنی چۆن توانی بنیادی شارستانیەت لە ڕووی ئیقتصادیەوە بنێ کە دواتر ئەبینین قۆناغەکانی تری سەردەمی ڕاشیدین و ئومەوی و عەباسی هەموو بەدوای ئەمانەشا بۆ خۆیان بە شێوەیە لە شێوەکان درێژکراوی ئەو زنجیرە داهێنانە ئابووری و دارایە بوون کە پێغەمبەر صلی الله عليه وسلم توانی لە ماوەی نزیکەی بە 11 ساڵ دەسەڵات و فەرمانڕەوایدا لە مەدینە جێبەجێی کرد یاخود ئیشی لەسەر کرد بسم الله الرحمن الرحیم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على سيد المرسلين محمد وعلى آله وصحبه أجمعين سرتا بيم خوشا لسر زماني عارفي قوري كرد ما مستمحوية لقصيدي بحري نوركا يكني وبيتك الشعر كأوي شالي بعكسي بيغمبر أو أندا منعكس بوبون غريبي تازهاتو ديوت بيغمبرستانا يعني كاتيكا ئێمە قسە لەسەر کۆمەلگای مەدینە دەکەین گرنگە کە لە ڕووی خولق و خوەوە وەکوو پێغەمبەرستانێک سەیری بکەین وە بێگومان پێغەمبەری خودا صلی الله علیه وسلم گەورەترین هێزێ کە پاڵپشتیە کرد بریتی بوو لە تێکست و دەقەکانی قورئانی پیرۆز لەژێر ئاراستەی وەحی خواییە بوو هەر لە یەکەم دابەزینی وەحیەوە لە قۆناغی 13 ساڵی مەکیە چۆن بابەتە قیەمیەکان بابەتە ئیمانیەکان کاریان لەسەر کراوە جیلێکی محکەمیان لەسەر پەروەردەکراوە بە هەمان شێوە بابەتە داراییەکانیش بابەتە ئابووری و ئیقتصادیەکانیش هەمان جیلی لەسەر پەروەردەکراوە هەر لە یەکەم ڕۆژەوە موسڵمانان تێگەیشتوون کە دیوی دنیاداری تەواوکاری دیوی دینداریە بۆیە دینداری و دنیاداری دوو دیوی یەک دراون هەر کامێکیان ناتەواوی و کەم و کووڕیەکی هەبێ خوانەکردە بێگومان جێکەوتەی خراپی لەسەر ئەوی دیکەیانە بێت بۆیە پێشەوە عومەر قسەیەکی جوانی هەیە خوای لە ڕازی بێ دەفەرمێ من معجەب نیم بە پیاوێک بە تەنها پیاوی دینداری بێ بە پیاوێکیش بە تەنها پیاوی دنیاداری بێ ئەوەی کە ئەبێتە جێگەی سەرسوڕمان و خۆشەویستی و سەرنجی من پیاوێکە لە یەک کاتە هەم پیاوی دینداری هەم پیاوی دنیاداریش بێ ئەگەر ئێمە لەم ڕوانگەیەوە سەیری تێکستە قورئانیەکان بکەین ئەبینین قورئان سەرەتا هەر لە قۆناغی مەکیە کە باسی دارایی و ماڵی کردووە بە خەیر ناوی بردووە ئینەه لحوب الخەیر لەشەدید ئین تەڕەکە خەیرەن الوەسیەتو یان بەهێس ناوی بردووەوەکو لە داستانی ذوڵقەڕنەینە کاتێ داوا کات کە کۆمەک بکرێت
بەکاوکاری هێز و توانایەکی دارایی و معنەوی و ئەندازیاری تا بتوانە سەدێکی مەنیع دروست بکە. دواجار ئەو کۆی ئەو هێزە کە دارایی ئابووری بڕبڕەی پشتیەتی دەفەرمێ هذا ڕەحمەتون من ڕەبی، یعنی دارایی و هێزی ئابووری و ماڵ بە بەشێک لە ڕەحم و مهرەبانی خودا ناوبراوە. بەدەر لەوە کۆی ئەو خەسڵەت و سیفەتانەی کە لە قۆناغی مەکیە باوەڕداری لەسەر سیاغا ئەکرا و دا ئەڕێژرایەوە لە منزومە گەورە ئیمانیەکەیە، ڕشتە بەندی ئیمانیە فراوانەکەیە، ئەبینی لە سوورەتی معارجە، لە سوورەتی ذاریاتە، لە سوورەتی مؤمنونە کاتێ باسی باوەڕدارەکرێت لە کۆی منزومە ئیمانیەکە، یەکێک لە خەسڵەت و تایبەتمەندیەکانی باوەڕدار والذین فی ئەموالهم حق معلوم لسائل والمحروم، وفی ئەموالهم حق لسائل والمحروم، والذین یؤتون ما آتوا وقلوبهم وجلة أنهم إلى ربهم راجعون. ئەبینی خەسڵەتی دارایی و دارابوون یەکێکە لە کۆی ڕشتەبەندیە ئیمانیەکە، کەواتە مرۆڤی باوەڕدار بە شێوەیەکی گشتی هەروەکو بەها قیەمیەکان، هەروەکو بابەتە ئیمانیەکان، هەروەکو پرسەکانی ئاخرەت و قیامەت بەلایەوە جێگەی بایەخە، بە هەمان شێوە بابەتە دارایی و دنیایەکانیش بەلایەوە جێگەی بایەخە. لەوانە سفیانی کوڕی عوینە خوای لێ ڕازی بێ دەفەرمێ المال و سلاح المؤمنی لهذا الزمان، دارایی و هێزی دارایی چەکی باوەڕدارە بۆ ئەمڕۆ. و لە ئەمڕۆی زمانی ئابووریە دەوترێ دارایی وەکو شادەماری ژیان وایە بە شێوەیەکی گشتی. بێگومان لە سەردەمی پێغەمبەر لە قۆناغی مەکیە بەداخەوە کاتێککە ئێمە دیراسەی سیرە ئەەکەین، عولەمای سیرە و ناساندنی مێژووی ژیانی پێغەمبەر و هاوڵەکانی زیاتر چەند خاڵێکیان زەق کردوتەوە. یەکێک لەو خاڵانەی کە زۆر زەق کراوەتەوە و شایان بە زەقکردنەوە و ئیش لەسەرکردنە مەسئلەی مواخات و برایەتی، ئەوەکو جەنابی مامۆسا ئاماژەی پێدا، مەسئلەی دروستکردنی مزگەوتە، نووسینەوەی وەثیقە و پەیماننامەی پێکەوە ژیانی کۆی ئەو دانیشتوانەیە کە کۆمەلگای مەدینەیان پێگەهێنا. کەمتر یعنی مێژونووسەکان ڕۆشتوون بەلای بابەتی ئابووریە. بابەتی ئابووری بە شێوەیەکی گشتی لە کۆمەلگای مەدینەیە پێغەمبەر سەڵە الله عەلەیهی وەسەلەم شان بەشان بە پرسە گرنگەکانی دیکە ئیشی لەسەر سربەخۆکردنی سەرچاوەکانی داهات، ئیشی لەسەر سربەخۆیی ئابووری مسلمانان، ئیشی لەسەر ئەوەی کە بیسەلمێنێت بە مسلمانان دارایی هێزە ئابووری قووەتە. پێویستە ئێمە بۆ تەواوکردنی پرسی سیاسیمان، پرسی ئیمانیمان، پرسی کۆمەڵایەتیمان توانە دارایەکانیشمان بەهێز بێت تا ئامانجەکانی خۆمان بگەینە جێگا. بەڵێ ئەکرێ بڵێن یعنی ئەمەی کە تۆ ئاماژەی پێەکەی وەکو بنیادێکی گرنگ، یعنی تۆتی وەکو پێویستە ئێستا ینی لەوانەیە قسە لەسەر لایەنە ئابووری و دارایەکە نەکراوە. بە تایبەتی لەوانەیە مەگە سەیری کتێبخانەی کوردی و فەرەنگخانەکانمان بکەین بە شێوەیەکی گشتی ئیش لەسەر ئەو باس و بابەتە توێژینەوەی وردیژ نەکراوە. بەڵام ئەکرێ بڵێن ئەمە ئەچنە ناو منزومە یاخود ئەچە ناو بنیادە شارستانێکەوە کە شارستانەتی ئیسلامیە و لەسەرەتاوە لێەوە دەستپێکە وەکو تۆ ئاماژەت بە سەردێکی پێشینەی تاریخی کرد لە مەکەوە، دواتر ئەچێتە مەدینە و زمانە گرێچێتە قۆناغی پراکتیکەوە. بێگومان شارستانیەتی مرۆیی بە شێوەیەکی گشتی و لە ناو شارستانیەتی مرۆیی شارستانیەتی مسلمانان یا ئیسلامی بڵێن، یعنی پاڵپشتی هەرە بەهێزی ئەم شارستانیەتە دوای بنیادە ئیمانی و ئەخلاقیەکە توانە داراییەکان بووە. توانە داراییەکان توانیان خزمەتێکی گەورە بە شارستانیەتی ئینسانی بکەن لەو ڕووەوە کە بەها و کەرامەتی مرۆڤ بپارێزرێ. هیچ کەسێ هەژاری نەبوونی تاڵی و سوێری نەداری نەچێژێ، و هەروەها دەرفەتی یەکسان لە ڕووی فرسەتی ژیان و کەسب و پەیاکردنەوە بڕخسێنرێت، و هەروەها مامەڵەکان لەسەر بنەمای ڕازگۆیی و ئەمانەت پارێزی و عەدالەت و ئینساف و ویژدان زیندووی بنیاد بنرێت، بە شێوەیە کە ماڵ و داهات و دارایی بکرێتە ئامرازی خێر و بخرێتە خزمەتی خۆشگوزەرانی مرۆڤایەتیەوە. بەڵێ سوپاس مامۆستا ئەبوو بەکر. مامۆستا
باسی کۆمەڵە چەمکی گرنگی کرد، باسی ڕاستگۆیی کرد، باسی عەدالەتی کرد، دڵسۆزی کرد، دادپەروەری کرد. ئەم چەمکە گرنگانە بۆ خۆی کە کاتێک دێنە پێشەوە باسەکرێن، بێگومان کۆمەڵی ڕەهەندی جیاواز جیاواز لە خۆگرن کە باسی ڕاستگۆیی یەکرێبێ ڕاستگۆیی هەبێ لە بەرامبەر لەو مەجالەیە کە تۆ لەگەڵ بەرامبەریشان مامەڵاکەی بێت. باسی عەدالەت ئەکرێبێ عەدالەتی ئابووری هەبێ، دڵسۆزی بە هەمان شێوە. پێغەمبەر سەڵە الله عەلەیهی وەسەلەم چۆن توانی لە ناو کۆی پێکاتەکانی مەدینە بۆ خۆی ئیش لەسەر ئەوە بکا کە لە نێو ئەم چەمکانەدا بتوانێت سیاسەتی یاخود بەڕێوەبردنی دارایی و چۆن ئەڵێ بنیادی ئیقتصادی پێش بخات و ئیشی لەسەر بکات؟ بەڵێ، دیارە کوجارەی مامۆسا باس کرد دکتۆر. پێغەمبەر ئیسلام سەڵە الله عەلەیهی وەسەلەم دیارە ئەو بنەما و تەرتیباتی ئیداری و ئیقتصادی و بلایەتی کە کردی هەمووشتی ناوازە و هەمووشتی یانی شایەن و شایستەی ئیسلام و بەڕاستی شایستەی پێغەمبەری خوا بەشڵا سەڵەم کە ئەو شتانی کرد. هەتا ئێستاش وردوایش باسی دەکەین نمونان کەمە. بۆ نمونە ئەو بازارەی کە پێغەمبەری خوا سەڵەم داینە سەیری کە بازارەکە پێغەمبەر ئیسلام سەلامی خوا لەسەر بێ فەرمینا بێ مەعامەلەی ریبای تێدا هەبێ، سوو خواردن نابێ، ئیحتیکاری تێدا بکرێ، نابێ کەس شوێنێک بۆ خۆی قۆڕ بکا و داگیری بکا، هەورا بێتەوە نابێ کۆمەڵێ بابەتی ترکە وەکو غەش و خیانەت گرانفرۆشی و گرانفرۆشی و ئیحتیکار و ئەو بابەتانە کە زەرەر لە خەڵکەدا نابێ ئەو شتانی تێدا هەبێ. ئەمە هەمووی پێغەمبەر ئیسلام سەڵەڵا سەڵەم لە بازارەکە وایدانە و خاڵشکە گەورەترین کیبالی سەحابە، گەورەترین هاوڵانی کرد بە چاودێر بەسەر ئەو بازارەوە و مەعلوماتی تەواو لەسەر ئەو شتانەی کە دێتە بازارەکەەوە، مەعلوماتی تەواو. ئەمە هەمووی کۆمەڵێک بنەمای گەورە و ڕاگر و مقەویماتی گەورە بوو بۆ ئەو بازارە کە بازار و بازرگانی و مامەڵە و کرین و فرۆشتنەکەیان شتێکی ناوازە بێ، چکە ئی جولەکەکانوان نەبوو. بازاری جولەکەکان ڕیبایەتیا بوو، قۆڕشکاری تێدا بوو، سوێندخواردنی بەدرێتیا بوو، درۆدەرە ساغەش و خیانەت و غەدر و ئەمانی هەموو شتێکی ئەو شتانی تێدا هەبوو. ئەنجا لەسەرێکی تریشەوە پێغەمبەر ئەوە سەڵەم کۆمەڵک ئاداب و ڕەوشی جوانی دانە بۆ ئەو بازارە کە وەکو مامەسە ئاماژەی پێکرد. یەکەم دەبێ پەیمان یانی وەفا بە پەیمان یەکتری بکەن، وەفا بە عەقدەکان، دوو ڕازگویی تێدا هەبێ، نابێ سوێندی بەدرۆی تێدا بخورێ، دەبێ بازارەکە بە پاک و خاوین ڕابگیرێ، کەسوونە بازارەکەەوە بە ذکر یادی خواوە بزن لا إله إلا الله وحده لا شريك له، دەبێت لە بازارە ذکری یادی خوا بکەن و ئاگان لە خوان بێ. ئەم کۆمەڵە نیشانە و صفات و خەصەت جوانانە بەڕاستی تایبەتمەندی بوو بۆ ئەو بازار و بازرگانی و کرین و فرۆشتنی کە پێغەمبەر ئیسلام صلی الله عليه وسلم داینە، بنیاتی ئەو ئیقتصادی نا کە بۆەوەی ئەو کێشە و بێشانەیان هەموو پێی هەل ببێ، یانی کێشەی ئیقتصادیان هەل کرد. پاشان کۆمەڵێک ئەسحاب سوفە کە لەوێ بوون، ئەوان نێزکەی 400 نەفەر بوون، هەمووی ئامادە بوون، ژمنداڵیان نەبوو لە بلین لە هەیوانەکەی مەدینەدا، سوفە لە هەیوانەکەی مەدینەدا دەمانەوە. لێرەدا هەر ئاینەر بە هەماشێوە ئەو پەیمانی برایەتیە یەکێ لە ئیشەکانی ئەو بکەوە یارمەتی ئەمانانە کرد، نادێژ برسی بن، نادێژ مەتاز بن، نادێژ بس بۆی شوێنێکی تر بسن یان سوال بکەن. ئەزا پاشان ئەو مەسلەی پەیمانی برایەتیە مامەسا ئەوە خاڵێکی زۆر گرنگ بوو، ئەوە یەکێک بوو لە چارەسەرکردنی جێرەگرتنەکانی ئابووری لەو کاتەدا، چونکە سەیرکە یانی ئەوانی کە کۆچەریەکان هاتبوونە شاری مەدینە هیچیان نەبوو فەقی، نە ماڵیان هەبوو، نە سامانیان هەبوو، هەیان بوو هەر ژنی و منداڵی نەبوو، هیچ شتێکی نەبوو. پێغەمبەر ئیسلام صلی الله عليه وسلم کە ئەو پەیمانی برایەتی دانا لە بینیانە، یەکێ لە ئیشەکان ئەوە بوو ئەنساریەکان شاری مەدینە هاتم گوتیان ئەی پێغەمبەری خوا سەڵەڵاهو عەلەیهی وەسەڵەم ئێمە ئیقتیراح هەکەین کە بابین ماڵەکانمان خورما و ماڵ و سامان و باغ و باغاتی هەرچی هەمانە لەگەل خێزانەکانمان کە هەمانە دەیکەین بە دوورکەرتەوە. بەڵام دەڵێ کۆسەریەکان بەهۆی ئەمەی کە نیان دەزانی خزمەتی خورما و باغ و باغات و ئەمانە بکەن، پێغەمبەری خوا سەڵەڵاهو عەلەیهی وەسەڵەم فەرمینە ئەوە لێگەڕن، ئەوانە با بەوان ناکرێ. ئەوە هەستان چیان کرد؟ مەسەلە بۆ نمونە عەبدوڕەحمانی کوڕی ئاوف کە کۆسەری بوو لەگەڵ سەعدی کوڕی دامی کە لە وەڵامەترین ئینسان بوو، پێغەمبەری خوا سەڵەڵاهو عەلەیهی وەسەلەم کە کردنی ببرا
سعدی کوری را بگویی من او مال کم دکم دو باشه. باشه چان با خون باشه چان با عبدالرحمن. و گویی دو خیزانیشم هیا. ایشانی کامیان اختیار که اوانی با طلاق دم لی مرد کم. ولی اوان شی ویان نکرد. هستن دستیان کرد به یش کدین. عبدالرحمن گویی کوه بازار کلا شی. شو با بازار. شان با. شو با بازارو. یتلا پاشی مایه دل. لبازار معامله کرد سودای کرد شکی زور باشی مالکی باشی پیدا کرد دای پاشی مای جنیشی هنر پیامبر خواستم که بینی و فرمی عبدالرحمن شد کرد فرمی والا او کرین فروشم کرد و خزانش میهنه او مالش میهنه او انجا پیامبر خواستم زور خوشحال بود او کانی کرد به همان شیوا زا خالی که زور گرین که سر که پیامبر خواستم دای فرمو برای که زور فقیره لگل برای کیتر که دولمانده دیکدن ببره. یکیشان تزرعاتی بزنی، اولین نزنی دیکدن ببره. یکیشان صنعتی بزنی، او یکتیلی نزنی دیکدن ببره. و هاکده به هم عاشق. املا بازرگانی بزنی، بزنی اولین نزنی دیکدن ببره. بویی که هر دیشان استفاده لیتی بکن. زاو خالیشی براسی زور خشی نواز و گرینگ و مهم بو با بنیانانی هم. اکری یعنی بلین امشتانه لعنه زور جار. که امباسه سابینه رجوی لب به هندش تیلا و کیا خود کلا آستی شخص بود. اکریبلین آمانه کاملا پایی بهیزو بنشینی گرینبون بو آویکا دواتر او شارستانی تا اسلامی لسربونیاد نرکابینی من به درجای تاریخی مسلمانان برودارن که کاملا دهنانی تری گورک را لبواری آبوري و بوجان و زوی وزار و مسئله بیت المال و غنیمت و یعنی کوی اوشتانی تر اکریبلین أمانة سرطة كاني بوليارة و بنيادينة؟ بلا بتأكيد أوا كومالا بايكو كومالا بنماي زور قورا كأبوري اقتصادي بلن أبوري إسلامي وكومالا مسا اقتصاصي هي ورابطه براتي و جيرو قرفتي كومالاتي همو سارة سر كرا بو مسائلانا البته چشا زور بو بلام أما دو خالي زوزو سرقي بو دو خالي زور گرينك بو که پیغمبر اسلام صلی الله علیه و آله تایبد مندی زور به بردکاری زور به جوانی اوانی سر سر کرد و پاشانیش در شهرستانی اسلامی بدرجایی میجو مسلمان سر اما روشتون کاسب بون تجارت یان کرد و بازرگانیان کرد و وطن بو نمونه سن ولاتی که همی بازرگان مسلمان کان مسلمانان کرد و نشاریت یاد بو نه کسی که ترسو نه عالمی چند هبو ولاتی وکو اندونزی وکو ولاتی کانی هندی ولاتی دیگه زول ولاتانه جواب به حقیقت یعنی او خالق زور گرینگه که ایمه لمس سردمی خومنده مسلمانان بگشتی به طیبتی اوانه که غم خورن اوانه که مشهور خورن براسی دی بگرینو بو او اصلانه بو اصلانه بگرینو که اینجا اگر بکوتی دو ایشالله اماجان پیدا کی ما صعب بكر پیغمبر صلی الله علیه و سلم کچو مدینه کومل ایشوکا ایشی گرینجی کرد دروسکنی دولتک یا وسیقه و معاهد بو یابرین برین برایتی دروسکردنی مزگوت بس نی پیمان عمل گل جولک کان و بشی کی زوری کوی چون علی او پرنسپا گرینگانی که او ایویس ایشی لسربکا ل مدینه لنزیکی 45 و 50 خال زور میشوند سکان رای جوازی هن الان 46 الان 51 که الان 52 ل دستوری مدینه هیا. یعنی اما اکری اون رهند آبودی یعنی اوی که پیوندی به جیوی جانی خلق و بنیادی و کم مصاباسی کرد بنیادی آبودی و دارایی او بول ناو مدینه چون لم ایشوکار گرینگانه ل معنی که کردی امسی رهند گرینگی دستور که برایتی که دروسکی مزگوت که حالا انجین ولام ناو برای ورقم دوای ناو برکه ولام برو. بینرانی برای زو خوشویز ناو برای کی کرور دگرمو دگرم ولاده. دوباره سلام. ما اون سعی بکر برگ ناو برکه او پسیارم کرد لو ایشو کارانی که پیغمبر صلی الله علیه و سلم کردی ل مدینه جاری او هندیش تی یعنی وکوی ل ما وصاشم پرسی ل وانی بلم هبی یعنی به کاری کی بچوک بوده. بلام دواتر امانه بو خویان همو وکو خشتی ک او تلاری شهرستانی اسلامی لسر بنیاد نرا گوربون وون ببناخ اکری چون اما لو کارانی که ل مدینه انجامی دا وکو باسم کل هر سی بواره گرنگ که لاینی دارایی و لاینی آبوری رخست بگمان همو هیزیک همو پرسیک برلا هموشتیک پیویسی به سرچاوی مرویه هست سرچاوی مرویی لبردسی پیغمبر صلی الله علیه وسلم
لدو جينجي جياوازا ودو كولتوري جياواز كأويش خلقي يثريب با أوسو خزرجي كانوا خلقي قريشيش بهمو بنمالو هوزكان يعني با بي سروشتي أو دو شوينا پیش اسلام قریشیکان پشتیان به بازرگانی بستبو به شیوه کی گشتی خریکی کاری بازرگانی و هنارده و هاورده کردنن تنانت قرآن پیروس لسورت قریشا وصف یانکا لإلاف قریش إلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف و پیغمبری خدا خوی صلی الله علیه وسلم با 15 سال پیش شرفی پیغمبراتی یک یک بو که داخل بو یک یک بولو کسانی که داخل بو با پروسی بازرگانی کردن لرگی خاتو خدیجه که دواتر بوی حوسد و دایکی مسلمانان خلکی کوملگای مدینش به همو چینو توی جکانو با تایبتی اوسو خزر جکان زیادت پشتیان با باخداری و کشتوکال و عجلداری بست بو ایمال روی بنماکانی آبوری و لدیر زمان و تا استای مدرن و سردمیش بگومان سه ریگای و برهنان من هست یکی کهان بریتیه لپیش سازی و صناعت بشه و یکی گشتی اوی دیگه ان بریتیه لکشتوکال به همو رهنده جیوازی کانی و دواجار همو برهم هات و کانی بشی پیش سازی و صناعت لگل کشتوکال به همو رهنده کانی و ابیت امراض و کرسی بازرگانی کردن با یکات پیغمبر صلی الله علیه وسلم کوچی کرد لروی سامانی مروی و توانا مروی کانی لبردست بو که هم گشه با کرتی کشتوکالی زیادر لجاران بدره هم گشه با کرتی بازرگانی زیادر لجاران بدره که اتراک ریبلین با ازمون و دستی پیکر به گمان با ازمون و بباور رو لسروی ازمون و بباور رو آخر فرقی هیا کسی خریکی دنیا داری بید پیوابه حزو غریزه و پیداویستی کانی خویجه بجه که بلام لگل او رغباتو حزو خوشگزرانی که تحقیقه که باور اگ لپشتی و پالی بنید هر وکو چون پیشوا عمر خوایل رازی به تناند دو جیگای کردوت شوینی خوزگ بردنی خوی بو مرگ یکی کیان یا اوی کل نویجا به و نویج بخوینه یکی کیان اوی کل بازرگانی آبه تو سرقالی معامله و سودا به لبر گرنگی بابتی بازرگانی و پرسی آبوری بشه و یکی گشتی اما عبینین لناو تکستکانی قرآن آیت پیروزکانی قرآن لحستیاترین شوینکانا لباسی سروبندی نویجی جمعه خدای گوره بود اسپی اکاد بو من اذا نودی للصلاة من یوم الجمعه فسعوا الى ذكر الله وذروا البيع يعني اماجه كمسلمان لروجي جمعيشا سرقالي فروشتنو كرينو سوداو معملن ولدواي نويجكش دفرمي فاذا قضيت الصلاه فانتشروا في الارض وابتغوا من فضل الله والفضل هو الربح افرمي جاري كيتر بزاويه بلاو ببنو بدواي رزق وروزي خداو بن كا اكات قانزاجو دسمايا لا بناي حجشا لموسمي حجشا ولناو مناسكي حجا ديارترين يعني عرفايا لدواي طواف كبيغمبر صلى الله عليه وسلم فرمي الحج عرفة بلام لبالو للحظات عرفايا خدا دفرمي ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم ايوا جناح تان ناقاتي اقر لكاتي عرفشا سرقالي بازرگاني بنو قازان جو داهات اكتان دسكي و بوجياني خوتان كواتا بابت دارايا كان بقشتي و آبوري بشيوه بمعناي كي فراوانتر يعني پرسيك بوك لهيج كاتو ساتيكا مسلمان ناديدهان نگرتوا بوه پیغمبر صلى الله عليه وسلم ترشيدي کردون بردوام يكي كي هان داوا كا بچيت شتينا و مالكي بيند بفروشي بيكاتا كرسي و برهنان و كسابت کردن گوريسي توري توراسي كي پي بكري و بروا لو شاخا دار بهن يكي كي تري هان داوا لويك اما هذا سوقكم اما بازار ايويا اگر جاريك تيك بدري دو جار تيك بدري صد جار تيك بدري توا ايوا دينوا ايشي خوتانا كان وبازارك ابي دور بلا قورخ كاري بازارك ابي باجو سراني بيجي ونارواي تياور نجيري تا هم ازادي كار هم هرزاني بو خلق بشوي كي گشتي دستبر ببيت بله كواتا كري يعني بلين بونو نوي كتو باسيك او لسر لكاتي دا صلاتك يا امانه يا كرت كاو خالاني خلو بنماني لمدينه دارشت
لو كاتانا هات خلقي هانا يا بچن چيبكن بچن جياني خوين باشكن ريغي باش بگرنا بر سوخوري ديارده كي باوي كومالغاي او كاتي نمچه درگه عربي بو هر باشي كي زوري كومالغا كان وتا استش او ديارده سوخوري هبو او هات اماني لما رزگار كر با در كردني او بنمانی دستور که وطمان راس باشه که پیوندی با آسایش و پاراستنی شاری مدینه و یه بلام پیوندی با سیاستی مالو داراییش و هبو و شوازی قوت و پیدا کردنی داهات و دستکو تکاریشه گمانی تیانیه که پرسی بازار و برهنان باشه و یکی گشتی لإسلام بایخی که گوری پیدراوه ولناو رشتبندی اسلام و کو منظوم گورکه با جدی جایی کرایت و بلکه خزین رایت ناو پایکانی اسلام بنمون زکات که زکات بشه که لو دهاتی که مسلمان دیت دستی و ای بخشی لرگی خدایا بگمان اگر مسلمان یک پالی دا بیت و کم ترخم بید هیچ سرچاوی کی دهات و هیچ حوکاری کی کسابتی نبی ابی زکاتی پی بدره نگ ناگات آسته که زکات بده بای پیشوا عمر خوال رازی به روژی دای بلای کومل یک مسلمانا که جور قصیان کرد که انما ام دنیا داری و دلگرمیه لسر دنیا کاری که خراب و ورده ورده وازی لبینین و بکشین و خریکی گوشگیری و پالدان و بین که تیز پیشو عمر ام قصانه گویلی بو گران و سریان و فرموی اگر ایوه ام قصانه ایلین بو شوه بکن لداهاتوه خوتان خيزان كانتان من دال كانتان احتياجي دسي اوان بن يعني احتياجي دسي كافر كان بن وك امروي دنياي ايما بشويكي اي قشتي دنياي اسلامي بداخوا لروي وبرهنانا ولروي هجاري ولروي نبوني خزمت جزاري كمالو داراي بربري بشتو عصبي هم اوانيا ايما بوينتا جيهاني سيهم جيهاني دواكوتو يا خرابترين ناوچين لدنياي فراوانی ام سردمه یا بداخو بله سپاس ما مصابو بکر یکی گلی که شکانی تری کوملگا همیشه هر بدرجایی میجوه بوا قیرانی دارایی بوا یا عبوری بوا کشه یا ازمات و پیوتی ازماتی مالی پیغمه صلی اللہ علیه وسلم چون توانی لمدینه وکو اوی که باس من کروت من لبنیادی شهرستانی اسلامی بنیادی اقتصادی و دارایی جگه و پیگه یکی دیاری هیا چون توانی چارسری کیشی قیرانی دارایی که و خلقی لجیانی هجاری و برو جیانک لانی کم عرصب که قناقی با قناقی کتر تیپر ریلید واتا اوی که همو کومل گایک بدری جایی میجو با تاوک و ام لحظهش قیرانی دارایی های نبونی های همیشه چینی دولمن ها و چینی هجاره با چون ایشی کر با چاره سر کرنی امان دارو که باس ما کرد پیغمبری خواه سلامی خواه لسل بی زور باوردی باوردکاری که دستی دای او چارسری گروگرفتی عبوری بکه یکسر اوی دانه او بازاری دانه و دستان کرد با تجارت و بازرگانی با شوینان با املا با اولا ایش کردن و با طیبتی اوانه کشاری مدینه باغ و باغاتی که زوریان هبو خرما و انواعی میوهات و ترتیبات و انزال شام و تجارت بو شام و بو املا و اولا او براسی توانیان که بنیه کی اقتصادی عبوری جوان بنیاد بنیان بو خویان و پاشن او مسئله غنیمت و فیع او مسائلانش اوش دیسان خاله کی تر اوانا کومل چم چی گرین گلا خاله کی تر بو بو قزه کان او پیوندی ما مصابه بولا یعنی ایم اکریبلین لنیوان اوی که ما مصابه سیکل باور ازموني خوي لقل او خطاب قراني كهبو تا چنتو اني هاو سنجي اما بكا بور رخص نجياني كوملغا لروي دارايو آبو ديو اخر او بكا او چم كانا بشيكي زوريان چم شيكي قرآنين يعني تا چن او تواني ايشيان لسر كد اطمع ايشي لسر كدن او بكا هات او مسائلاني دانا او بابتاني دانا بثابتي او مسالي پيماني براتيا زور يعني كومالجكي كومالجي شاري مديني زور براو بيجي بالمعاصي باشا بو نمونا ما مصابا او توزي ورتري كينا ولا مسالي بيت المال لا مسالي غنيمتا لا مسالي فيئة چون امي ريك خست هم او دسكوتا بو چون علي بو قشتي
خرج بکریت ولا شوین یک عبیت که پیوندی به حقی گشتی و بیه و چون حقی تاککان و شخصکانی شیلی اداب و اوی که عدالتی تیابه و داد پروری تیابه تاکو جیانی اولا هم لروی تاک و هم لروی گشتی و هاو سنگ بیتاو بله تمان خوی بلن وکو ایستا معاش و اوشتانه نبوه بو شوازه پیغمبر خواهد سلام که هات او بازار دانا و دستان کل بتجارت و بازرگان و کشتوکال و الحاصل کاری کشتوکالی و پاشان او بیت المالیان دانا او بیت المالا تمن ناوی همو یا هاولان در نسرا ناوی کلی نفرک چند سر خزانی هی چوانا چیه زا پاشان که بلن مالا کان بو بهاتایا و غنیمت و او اشتکانی تر لابش یعنی کل هر کسا بجوری احتیاجی خوی هر کسا بجوری بدعویسی خوی لابش یعنی کل لبيني اخوانا او خالصي جرين وخالك تريشان كبيغمبري خالص صلى الله عليه وسلم هاولاني كهاند دا بو ايش كردن وكسابتو تجارتو بازرگاني اوش خالك تربو ك كيوك عبد الرحمن كوري او فرزاي خوالي بي سند والله من امام عثمان جيش اسره سفاي اسري ك تشكيل كد درن هزار حشتري دابين كدوا والحاصل او هم خزمتو او هم غنيمتو مالو سامانه کردیان با بیت المالو لوی دا تمن ایشان سر دکر و اما بو با بنمایشی گوره بو با بناغا و بنیاتشی بازرگانی و مالو سامانه که گوره که ایشان سر کرد و ایشان سر دکر جا بو با حقیقت اما دبی امرو همو حکومات اسلامی همو کار بدستکان همو غمخورکان بطلبتی حرکات اسلامی اوانه که غمخورن زیادت لنا و ملتا اما براسی دبی بین اما زندو كينو اما كبيغمبر صلى الله عليه وسلم لقد كان لكم في رسول الله اسوه حسنه اما ذبي او زندو كينو بين هر تاما لم اجنبي هر تاما لا هندشتي ترنبي بين زان رجاكاني بازرگاني بلا ماكاني بازرگاني وشون بازرگاني بكين شون خومان دولمان كين شون براتي دروس كين او زو گرينگا سون كبيغمبر صلى الله عليه وسلم ك او دوشتي جبه ذكر توا معناي کمال کشی زور گوریان سر سر کرد گرو گرفت توی مسئله عبوری ولی پاشان مسئله قضی کمالاتی که او پیمانی برایتیان بس توا معنا بون ببرایی کتری که بون ببرایی کتری او که اتا فقیری و هجاری خوان و خسا کسک هجار بوا کسک داما بوا کسک والحاصل وضعی اوها بوایا یست پیر ها دا گشتن که تاو دیری هبو شد هبو و اگداری تری هم دکر برای تر بون لیتری نزیگ بون تتوانید بله این اوکو میر جنوستان باسیان کردوا روشالان ناسکانج که باسیان کردوا گورترین حتا استا گورترین نمونه پیغمبر خواه سلام لا مسئله مسئله برایتی و کمالاتی دا برپای کرد حتا استا لمیر جو دا حتا استا اشتیج که و روین دعوتا و جابوی بیرست ایم براسی لمسا دمی خومان دا مسلمانان تیگرا بابین چون پیغمبر خدا صلی الله مسئله عبوری بنیاد نه جلو گرفتی عبوری چهار سرکل باشه وازه لبازارکان سوخواد نمینه غشوخیان نمینه غدر کردن نمینه قلبری نمینه احتکار نمینه داجل کاری ضریبه باشه وازه که استحیل لنا بازارکان درو کردن خوان خواسته انواعی مسائل و چشو بیشه که هایا دبه چهار سرکل و پاشان مسئله بلایتی اما براسي دبي او روحي بلاتي او بلاتي او خوش عميسي او آقالك بونا ابي زندو كينو چونك اما قورترين چار سري جلو گرفتكان بكا پیغمبر خواه صلى الله عليه وسلم هرسا چار سري كدن و اما هتاوكو نگرينو كسون امام عالي دفرمي لن يصلح آخر هذه لا يصلح آخر هذه الامة إلا بما صلح به أولوها اما هتاوكو پیغمبر خواه صلى الله عليه وسلم چون چه شکانی ساره سری کرد چون بنیاتی اوشت جوانانه اینا اوشت ناوازه و اوشت رکو پیکانه جلو گرفتی آبوری جلو گرفتی خوان خواسته دابران و پرتوازه همو چه شکانی ساره سری کرد حتی ایم جوانه که این براستی خوشی جیان و براتی و محبت و سوز و براتی و گوری و قوت و هیز و کمامسا اماجه پیکرد هیزی مروی من براستی بدروز نابه و هیزی دارای من بله ما وصعبو بكر وي ما وصعبو بكر بسيارة كامل لو كربو توكو رايوشكاري شرعي ودارايش يعني بيغمو صلى الله عليه وسلم چون تواني
جیرو گرفته ئابوریەکان هەلکە ڕاستە باسی کۆمەڵە ئیشی گرنگ کراوە تۆ باسی هەندێک لە خیتابی قورئانیت کردنانە ئەو ئایەتانەش کە لە مەککە هاتبوونە خوارەوە بەشێکی زۆریان باسی خەیرات و پێغەمبەری خوا صلی الله علیه و سلم خۆی سەرەتا بنیادی کاری بازرگانیەکەی کە لەگەڵ خەدیجا ئەڕۆیشت بۆ خۆی تێکەڵ بە کاری ئابووری و بە تیجارەت بوو بێگومان دوای بیروباوەڕەکە ئەزموونەکەی هەبوو چۆن توانی چارەسەری گیری و گرفتی دارای بکە کە بێگومان سنەتێکی کۆی کۆمەلگاکانە هەموو دایمە لە هەموو کۆمەڵگایەکە چینی هەژار هەیە مامناوەندەیە دەوڵەمەندەیە و قەیرانی دارایی و ئابووریشەیە ئێمە سێ کوچکەیەکی قورئانیمان هەیە کە ئەو سێ کوچکەیە ئەکرێ بڵێن کۆی کێشە داراییەکانمان بۆ چارەسەرەکات لە ڕووی وەبەرهێنانەوە لە ڕووی بەکاربردنەوە لە ڕووی بەخشینەوە ئەگەر سەرنج بدەین قورئانی پیرۆز ١٧ جار چەمکی ئینفاقی بەکارهێناوە بەخشینی بەکارهێناوە بێگومان ئەم سێ کوچکەیە لە ڕووی کەسب و ئیستیهلاک و ئینفاق پێغەمبەر سەڵی الله علیه وسلم هاندانێکی بەردەوامی کردووە بۆ ئەوەی هەموو مرۆڤێک کاسب بێت هەموو دەستێک دەستێکی عولیا و دەستێکی باڵا و بەکاربەر وەبەرهێن و بەخشندە بێت دەستێکی بەکاربەر بێت لە چوارچێوەی معقولە ئەو بابەتەی کە گرنگی هەیە بۆ نمونە پێغەمبەر سەڵی الله علیه و سلم فەرمێ ئین الله یحب المؤمن المحترف خدای گەورە باوەڕدارێکی خۆشەوێ کە کارێ پیشەیە پسپۆڕیەک لێزانیەکی هەبێت لە ژیانە کامە بۆ خۆی بابەتێکی گرنگە و کاتێک کە پێغەمبەر سەڵی الله علیه و سلم کەسێکی بینی بێ بە بەتاڵی و بێکاری نەهی لێ کردووە نەهی لە بەتاڵی و بێکاری کردووە نەهی لە هەژاری و نەداری کردووە و پەنای گرتەوە بە خودای گەورە لێی بۆیە لە کۆی منظومەی ئیسلامیە کارکردن بەقەدەر ژمارەکانی ڕۆژ لە قورئانە دووبارە بۆتەوە مشتەقاتی عەمەل لە قورئانە ٣٦٥ جار هاتووە کاتێک کە ڕۆژەکانی ساڵیش یەکسانە بە ٣٦٥ ڕۆژ کەواتە ڕۆژێک نییە بۆ مرۆڤ کاری تیانەکە بەپێی منظومە قورئانیەکە و قورئانی پیرۆز خۆی خیتابی لەگەڵ پێغەمبەر فەئیذا فەرغت فانصب و ئیلی ڕەبیکە فەرغب لە هەر کارێک تەواو بووی یعنی کۆتایی هەر کارێک بگەیەنە بە سەرەتای کارێکی دیکە و هەمیشەش دڵت وابەستەی خودای گەورە بێ کەواتە لە ڕووی هاندان و کارکردنەوە پرۆسەی کارکردن لە ئیسلاما نە بە تەنها کارێکی مەقبول بووە کە شتێکی جوان بووە بەڵکو هاندراوە بۆی و بەڵکو لۆمەی ئەو مرۆڤانە کراوە کە بێکارن بەبێ هۆکار لە ڕووی ئیستیهلاک و بەکاربردنەوە کاتێک کە تۆ کارەکەی داهاتێکت دەسەکەوێ ئەم داهاتە چۆن مامەڵی لەگەڵ بکەم قورئان هاتووە کۆمەڵێ شتی حەرام کردووە ئیسراف و تەبذیر و تەرەفی حەرام کردووە لە بابەتی ئیسرافە کە زیادە ڕەویە لە بەکارهێنانی نیعمەتەکانە قورئان مرۆڤی باوەڕداری کردۆتە دەرەوەی ئەو بازنەی کە خۆشەویستی خودا بێ ئەکرێ ببوو لە مامۆسا وەڵامەکەت بیر نەچێ ئەکرێ بڵێن لە ماوەی ئەو ١١ ساڵەدا بەر لە وفاتی پێغەمبەر سەڵی الله علیه و سەلەم کە لە مەدینەدا سەڵاتدار بوو یعنی لە ساڵی ١١ زیکی بە ١١ کۆچی وەفاتی کرد ئەکرێ بڵین لەو ماوە ئەم چەمکانەی ئەمەی تۆ باسیەکەی چەمکە قورئانانە ئەو بۆ خۆی هێنانی نیە گۆ و هێنانیە زمان و لە ئەرزی واقع تەرجەمەی کردن لە ناو کۆمەلگای بڕواداران و شەنانە لە بەرامبەر ئەوانە شاکە بڕوادار نەبوون چەمکی کەسب وەبەرهێنان چەمکی بەکاربردن چەمکی بەخشین هەر سێکی گاتێک کە پێغەمبەر سەڵی الله علیه و سەلم سەری نایەوە کۆمەلگایەکی دەوڵەمەندی بەجێهێڵا خۆی بە هەژاری مایەوە کۆمەلگایەک کاتێک کە ئەو سەرۆکی دەوڵەتەکە بوو کەسی یەکەمی ئەو دەوڵەتە بوو توانی جارێکی تێبدا تا ئێستا هیچ سەرکردەیەک لە جیهانە نەیتوانی ئەو جارە بدا فەرمووی ئەی خەڵکینە هەر کەسێک لە ئێوە ئەمرێت ماڵ و داهات و میراتێک لە دوای خۆی بەجێ ئەهێڵێ با وەرەسەکانی بیبن میراتبەرەکانی بیبن بەڵام هەر کەس لە ئێوە ئەمرێت قەرزێکی لەسرە ئێمە قەرزەکەی بۆ بژێرینەوە کەواتە کۆمەلگایەکی بەجێهێڵا لە ڕووی ڕەفاهیەت و خۆشگوزەرانیەوە گەیشتبوونە ترۆپکی خۆشگوزەرانی لە هەمان کاتیشە بێگومان وەک ئاماژەمدا بگەڕێینەوە بۆ ئەو بابەتە لە ڕووی ئیستیهلاکەوە ئیسلام زیادەڕەوی بە فیرۆدان
روچون لناو نازو نعمتکان و فشبخو کردن وک اوی امرو بوتا باو هندیک بملوان کو کراسی آلتونی و پیلاوی آلتونی و هندیک بموبایلی یک جور رقمی و هندیک با یک جور لستایلی خونواندن خریکی فشو فالن بسر نازو نعمتکانی خدا و پیغمبر صلی اللہ علیہ وسلم همو اوانی رد کردوتا و قرآن هر رشی سختی لمرووی مصرف زیاد روکار لمرووی مبذر بفیرودر لمرووی مترف کردو و لبرابریشا بازنی بخشینی اوان دفراوان کردبو کمروف هیچ زیاده اگ للای خوی نهیاله تا و بونمونه قرآنی پیروز فرمه یسألونک ماذا ينفقون قل العفو خدا دو جار لقرآن آماجا اداد که پیغمبر صلی اللہ علیہ وسلم پرسیاری لی اکره چی ببخشن اوان خوای گوره لولا ما دفرمه بله عفو ببخشن والعفو الزيادة عن الحاجة اويك لخوي زيادة بو لروي بخشين وكومل غايكي برهم هنا بو پیغمبر صلى الله عليه وسلم نكتن يا آمادي بخشيني اوشتان بو كلخوي زيادة بلكو هنده جار ايثاري اكر لخو بردوكي قيشت بو او آستيك اوي پيوستي خوي بو لأو دقيقة وچرك ساتيا آمادي بخشيني اوش بو قرآن وينايكا ويؤثرون على انفسهم ولو كان بهم خصاصة بلا. سپاس ما و سامن ما وی برنامه کم توابه بلام یک بکورتی اگه چشتی که دماغ بیه لسر کوی توری برنامه که یا خود پرسیار یکم نکر بیه لنی و خلاک اولان بی توابه وی درفتی که کورتیش من به ما و صعب و بکرو کتایی پی بینا لروی دارایی و من اوی پی گیشتوم هجاری اگر دسکاری مروف خودی خوی به تاوانا ابه ایمه توبه لیب کن و هجاری لإسلام وکو درد و نخوشی و بلایک پتایی که گوره ناسین راوا ابه ایمه برنگاری ببینوا و ایمه لپال دولمندی که بنانی حلال و کسب و داهاتی شرعی و یاسایی بگمان اتوانین زور خزمت بخومن با مسلمانان با جینگو جیانه که من با دنیا و دار روش من بکن بله سپاس ما واسه ابو بکر اگر اضافه یک دماغی من ماوی برنامه کم طاوبو با تایبتی لوی که پیغمبر صلی الله علیه و سلم اوی که کردی ما واسه آماجه پیکر و خوشت هنده زمینه ی هنده سردی تاریخی باز کرد یعنی چون اکری استال قناغی استادا که جیان گوراوا زمان گوراوا کاد گوراوا یعنی بتوانین ایمه الهام لو ور بگرین که اوی او کردویتی و توانیویتی لسردمی شی دیاری کراوا لماوی چند سالی شی کما ایش لسر کومله باسو بابتی گوره لبواری آبوری و داره یاب کرد بله دیارو که باس من کرده پیامبری خدا صلّم اوه مشتر نوازه و اوه مشتر جوانی کرد و کمان وصل به تفصیل و به مش باس ما کرد. ولی حاصل پیامبری خدا صلّم زور حاول داد که هاولان کار بکن، هاولان بخشین بکن، هاولان مال و سامان هبه، هاولان دستی که علیه دل علیا دستی بالان هبه، قرار کاری نمیره، ریبا و سوخاد نمیره، تجارت کی پاک و خائن بیشتی جوان بی، شتی پاک بی، نکر سودکی بخوان، بو هم خلقی تری دیار پیامبری خدا صلّم توانی ام بنمانه ذابنه ام یاسا جوانانی همودانه زابویا ایم او ثمان پیامبر خدا سلام او مشت جوانه او هم بنماو رکو پیکانه کرا بس اسا ایم مسئله ایم میدانی ایم چی بکنی باشه ایم اجما مسا این به همه شوا سه حکومت کان سه صلاح دار سه مسلمانان سه بازرگان و بازارکان من دستوانی بگرینه و با اوست پاکانه. دستوانی بگرینه و دستوانی جلوگرفتی آبودی خواهند تعرف سری کن. با اوست با او شوازانه که پیامبر خدا صلّم سری باینه هیچ از اعتکاری نه هیچ قرار کاری نه هیچ غش و غدر و خیانت و اوستانی نه هیچ و هر وقت تو مالی حلال پاکدن آوانی که بودنن. لمان که ازش دستوانی برایتی من به همانش و پیمانی برایتی ببستیم پیمانی برایتی کس دستی نگرتین برازی. او هم کاری جوان کاری چاک من ما وقت تو بس تو زور چم کی برایتی دلنا و برنامه که باز کرد این برایتی که هر ما بسی لروی دارایی و آبوری و آنو که وکو یک بین و دستگیروی یک تیب کنیا چی او برایتی برایتی اما که برایتی من هبه مانای لعنی که ملاتی من بهز ده بید که لعنی که ملاتی من بهز مانا هز ده که مروی گوره من ده بید او کارتا که هز مروی گوره من هبو مانا دتوانین همو چرو جیرو گرفتکان سرسری بکن بو بابتا و هتاوکو سمککانی برایتی لما بین ترا با قوتی کن به هیزی کن
سدان و هاموشو و دەستگرتنی یەکتری و ئاگابوون لە یەکتری ئێستا مامەساجێن کۆمەڵگە ئێمە ئێستا من ماوەی بەرنامەکەم تەواو بووە زۆر بە تەفسیلاتە ئەگەر لە یەکتری نییە دراوسی ئەگەر لە دراوسی نییە ئەگەر لە برای نییە ئەم بازارەکانمان بۆ شێوازە کە دەیبین بۆیە ئەگەر بمانەوێت چاک بینەوە و پاک بینەوە و بە قووەت و بەهێز بین ئابووری بەهێزمان هەبێ مرۆیی بەهێزمان هەبێ کۆمەڵاتیەکەمان بەهێز بێ بەڕاستی بگەڕێن بۆ ئەو شتانیکە بەڵێ زۆر سوپاس بۆ مامەسا بۆ بەکری سەدیقی توێژەر لە بانگەواز و ڕۆشنبیری ئیسلامی سوپاس بۆ مامەسا بۆ بەکر پێنجێنی ڕاوێشکاری شەرعی و دارای سوپاسانەکەم لە بەرنامەی گفتوگۆ ئامادە بوون. بەڵە بینەرانی بەڕێز و خۆشەویست بەم شێوەیەاتمە کۆتایی بەرنامەی گفتوگۆی ئەمڕۆمان بەر لەوەی ماڵاوای بکەم لێرەوە سوپاسی سەنتەری ڕۆشنبیری نووری حیکمە لەقی سلێمانی دەکەم بۆ ڕەخساندنی ئەم شوێنە کە توانیمان گفتوگویکی معریفی لەسەر باس و بابەتی گرنگ تایبەت بە هیجرەتی پێغەمبەری خوا سەلە الله عليه وسلم لە مەکەوە بۆ یەسری بکەین. کاتێکی خۆش بوو هەموو لایەک بەخۆی گەورەتان دەستپێت.